ئەو کاتتان باش هاوڕێیان، ئێستا دیدار لەگەڵ یەکێک لەو چالاکوان و گەنجە بوێرانەی هەولێرێ دەکەین کە ئەوڕۆ لە نزیکەوە لە ناو دادگا بوو و لە چاردەوروبەری و کەوتە بەر هێرشی بەڵتەچیەکانی پارتی هاوکات دەمانەوێت لێ بزانین چۆن بوو ئەو ڕووداوە چۆن بوو بۆ ئەوەی وردەکاری زیاترمان پێ بڵێ کاک هونەر ئەو کاتت باش. ئەوکاتەت باش کاک قادر زۆر سپاس. ئەگەر بتوانی پێمان بڵێی و ڕەوشی دادگا چۆن بوو یەکەم جار ئەوەندەی ئاگات لێ بی؟ وەڵا کاک قادر لە سەرەتاوە ئەمە دیارە پێش ئەوەی شێروان بین بە چەند دەقەیەک ئەمە لەوێ بووین. بەڵێ. ئیدی کە چووینەوێ کۆمەڵێک چالاکوان و ڕۆژنامەنووس و خەڵکی ئازادی بە تایبەتی بادینان و هەولێر و ئەوانە لەوێ کۆ بوونەوە لەوەی پشتگیری لە کەیسەکەی شێروان بکەین بەڵام هەستیشمان بە جوولەی نامۆ کرد یعنی هەستمان نەکرد خەڵکەک لەوێ بە مەدەنی و دەبانجان لە پشت بوو لە ناو لە بن کراسوانیان دیار بوو دەبانجە بوو هەندێک کۆماندۆ و سەربنەوەیان لەبەردا بوو ئیدی زانیمان ئەوانە هێزەکی ئەمنینە بە جلی مەدەنی ڕەوانەی وێ کرانە بۆ ئەوەی لە هەر حاڵەتەکی بتوانن یان یعنی بە شێوەک لە شێوەکان بەڵێ لە کاردانەوەی ئێمە خەڵکی سەرکوت کەن خەڵکی هێزەکی ژمارەی چالاکی ئێوە مەدەنیەکانی چۆن ئێمە. بوو کاک هونەر ژمارەی ئەو خەڵکانەی ئامادەی دادگا بوو چۆن بوو بەیانی زوو وە ژمارەی هێزەکەی پارتی چۆن بوو؟ وەڵا ژمارە و خەڵکە ئامادە بوو زیاتر لەوانەیە بڵێم 50 55 کەسێک دەبوون برێم بە دیاریکراوی شەمیان دەناسم دۆستی خۆمن بەڵام ژمارە هێزەکەی ئەوەی کە دەستەڵاتی نابووی سێ بەرامبەر بوو. بۆ چ بوو یانی ئەو هێزە زۆرەی لۆ لە پای چ هێنابووی لە کاتێکدا ئەنگۆ چل پەنجا کەسن بە دوو پۆلیس کۆنتڕۆڵ دەتوانرێ بکرێ وەنیا یانی لە ئەوڕوپاش خۆپیشاندانی 10هزار کەسی دەکرێ ئەو پەڕی پەنجا پۆلیس دێ نەک پەنجا خۆپیشاندە پەنجا دەنگ 150 200 هێز ئەمن دێ یانی هۆکارەکەی لۆ چ دەگەڕێنیەوە؟ هۆکارەکەی لۆ ترسی ئەو دەستەڵاتەی لە چەند کەسێکی خەڵکی بوێر و ئازادیخواز و ئەوانە بەهەرحاڵ شێروان یعنی لە حکومەتی ناعادیلانە و غەدرێکی گەورە لە شێروان کرا بەڵام لە پای ئەوەش یعنی ئەمە موبایلمان دەردی ناچەند کەسێک ویستمان کورتە ڤیدیۆ وێنە و ڕسم بگرین کە دەنگی ئەو خەڵکەی بگەین کە لەوێ پشتگیری لە شێروان دەکەن یان لەو بابەتەی هاتینە. یەعنی لە ناو دادگا کاک هونەر کاک هونەرێ قەوس لە ناو دادگا یان لە دەرەی دادگا دەتانویت تەسویر کەن؟ نا مەمومان لە دەرەوەی دادگا بووین چەند یعنی لە کەسێکی دەرەوەی دیاری ناو دادگاش ناو دادگا. مافتان نەبوو کە تەسویر بکەن لۆت یعنی چ؟ نا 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 نەخێر یعنی هێزیان لە هەموو کون و قوژبنەکی بە یعنی بە درێژای لەوانەیە 500 600 مەتری بە پانی 500 600 مەتری بە هەمان شێوە هێزیان لە پەنا دیواران لە پەنا دوکانان لەسەر جادەی لە ناومە یعنی داهاتن قسەیان لەگەمە دەکرد یعنی لە هەر شوێنە چ موبایلەکەت دەردینا یەکسەر پڕیان دەداییە بۆ قومبەلە بوو بۆ قومبەلە بوو TNT ینی لۆ پارتی ئەوەندە لە مۆبایل دەترسێ ئەو هێزە ئەمنیە لۆ دەترسێ ئەمە چەند جاریش پێمان گوتن داوامان لێکردن ڕێمان پێ بن گوتمە کاکە خۆمە نە چەکمان پێ نە تەقینەوەی دەکەین نە خەریکی کاری ئیرهابی ئەوانەینە لە خۆمان لێرەینە ڤیدیۆ کورتە ڤیدیۆکە وێنەکە گوتیا کاکە بە هەموو شێوەکی مەمنوعە ئیدی لەو عالەتەیدا بووین لەگەڵیان تووشی تەشەنوزات و ئەوانە بووین وە لەو ناوە زیاتر یعنی ئەو هێزەی لەوێ بوو ئەوە برادەرەکان شیادن بە چل پەنجا خەڵکی هێرشی سەمیان کردووە بە هەمیان خەریکی دەرینانی مۆبایلەکەیم لە دەستە من دەمیش مۆبایلەکەم نە یعنی نەمدەویست مۆبایلەکەیان دەمێ لەو لەو ناوەی لەگەریان تووشی کێشەوانە بووین دەستێم لاش خۆش بەڵا برادران شاوکار بوون و ئەمە بەرەنگاریان بووینەوە لەبەرەوەی هەیە و هێزە مەدەنی بوون ئەمە نەمان دەزانی خەڵکی مەدەنین ئایا لە سلکی سەربازین کەس نەیدەزانی خۆشیان نەدەناساند لەبەرەوەی بەپێی کاک هونەری قەوس خۆشیان نەدەناساند. لێرە یەعنی ئەتوو ئەو حەقەت هەیە چە هیچ شتەک نەکەی لەبەر ئەوەی هەتا خۆی نەناسێنی هەویەی نەناسێنی لە فلیمیش دیارە ئەو هێزە خۆشی نەدەناساند وەنیە؟ ئەی پێمان دەگۆتن ئەوە برادران شارن ئەم پێم گوتن گوتم کاکەم گۆ ئاسایشن هێزی ئەمنی نەگوتیان نا ئەتوو. غەلەت تێگەیشتی ئەمە هاتینە لێرە وەستاینەوە تەواو ئیدی کە بووە کێشەوانە یعنی ئەمەش بەڵتەچین بە شێوە یعنی بەڵتەچین بە قسەی خۆیان ئەوە هێزێکی بەڵتەچیە بەڵێ. هێزەکی بەڵتەچی شەقاوەی شەقوەشێن بوون ناربیان ئیدی هێزەکی نامنەزەم هێزەکی بێ احترام هێزەکی بێ ئسلوب هێزەکی هەتا سە ئێسکان توندڕاو لەگە خەڵکی بێ چەک و مەدەنی یعنی ئەوە کەی حوکمڕانی ئەوە دا و ترس و تۆقانە لە چەند کەسەکی ئازادی خواز نیشانەوی ئەو دەستەڵاتە لەو پەڕی زەعیفی خۆیتی بەڕاستی. وایە ئەو ترسە گەورە لەو لە کەیسی شێروان و لەو چل پەنجا کەسەی لەوێ کۆبیتەوە نیشانەی ئیفلاسە ئەوە نیشانەی ئەو پەڕی ترسنۆکیانە تۆ لە چێ چێ درا کاک هونەر کاک هونەر لە تو درا زۆریان لێدای؟ وەڵا کاک قادر لێیان دام ئەمەش لەوانن دا چکە ئەوان بەرگی عەسکەریان لەبەر وایە نەبوو تا ئەمە بیان ناسین و ئیدی یعنی بە شێوەک لە شێوەکان نەتوانین بەرەنگاریان بینەوە بە بەڵێ پۆلیسەکاشم بە پۆلیسیشمان گوت گوتمان کاکەوانە گوتی وەڵا ئەمە نازانین چێنا برا پۆلیسەکان عێراق ئەوان ئسلوبیان جوان بوو هەتا داواشیان لێکردن گوتیان کاکە موبایل لە خەڵکی وەرمەگرن واز لە خەڵکی بین بە تایبەتریش پەرلەمانتارەکان ئیدی ئەوانە گوێیان بە پۆلیس و بە زابتی پۆلیس و کەس نەدەدا ئیدی ئەمەش لەو عالەتەی کێشەوانە لە مابینمان دروست بوو بە مافی خۆشمان زانی وەکو دیفاع لە خۆکردن بەڵێ بەرەنگاریان بووینەوە خۆ عاشای لێ ناکەین و کەیسی شێروانی لە کنەمە کەیسێکی زیندووە و هەر بە زیندویش دەمینێتەوە و هەتا لە تواناماندایە بەرگری لێ دەکەین ئەوەش بە مافێکی ڕەوای خۆمان دەزانین. کاک هونەر پێت وایە هۆی چیە تۆ وەکو یەکێک لە چالاکوان و دەنگە بوێرانەی هەولێرێ کە پارتی ئەو ترسە گەورەی هەیە لە شێروانی بۆیە ئەوە چارەم حاڵەتە کەیسی لێ زیندی دەکاتەوە سێیەم حاڵەتی دروست کردنی کەیسە کەیسی تافعی لۆ دروست دەکا ئەو ئەو ترسە گەورەی مەسرور بارزانی ئەو ترسە گەورەی پارتی لە چیە لە کەیسی شێروان و ئەو غەدرە لۆ وا دەکا ینی لە هیچ شوێنێک نەبووە دادگا بەو شێوە بتە قەشمەری و و ئەو ستەمە لە گەنجێک بکرێتن کە تەنیا تەسلیم نابیتن پێت بۆ چ دەگەڕێنەوە پێت وایە فۆ بەخۆی پرسیارەکەت فۆبیای کردەوە شێروانیان لە چییە نیە ئەو فۆبیا چییە لە شێروانی هەیانە؟ بەخۆی کە پرسیارەکەت کرد لە کۆتایەکەی وەڵامەکەت بە خۆداوە کاک قادر ئەوە هۆی ئەوێ شێروان تەنها تەسمیل نابی هیچ هۆشکەی نییە وا نازانم لەوانەیە کەمترین خەڵکی زانیبی نازانم بەڕێز زانیتی یان نا یعنی دوو مانگ پێش ئێستا چوونە وەفدێکیان تەشکیل کردیا برەی لەسەرێ چوونە لای شێروان پێیان گوتێ گوتیان کاکە تو چت دەوێ ئەمە لۆت دەکەین بەرت دەدەین قەرەبووی هەر پێ ساڵەکەش دەکەینەوە بەس کە هاتێ دەرێ دەبی کڕبی بەڵام شێروان ئەوەی بە هەموو شێوەکی ڕەت کردەوە کە زانیان شێروان قەنەعاتیان بە شێروانی نایە ئەو ڕەها ئەستان ئەو سیناریۆ گاڵتەجاڕیان لۆ دروست کرد دادگان دیسان دووبارە و سێ بارە و چوار بارە لە شێروان بە عزبی کردەوە بە دەستوەردانێکی ئاشکران لە کەیسی شێروانی کرد دیسان لە دادگای قەدر و زڵمێکی گەورەیان لە شێروانی کرد کە ئەوە بەڕاستی بەڕاستی جێگای قبوڵ کردن نییە. ڕاستە. باشە کاک هونەر سوپاست دەکەین بە هیوام ئەو دەنگە جوان و بوێرانەی هەولێرێ هەر سەربڵندتر بن وەکو قەڵا ئەو بەڵتەچیانەی پارتیویش پاراستن ئاسایش ئەڵێن شەرمەزار بن لە بەرامبەر دادگا لە بەرامبەر قانون کە ئێوە وا بە بەڵتەچی وا لەو کوڕ و کچە کوردانە دەنگە بوێرانە دەن کە تەنیا دەیانەوێت دژ ڕێز بگرن لە یاسا ڕێز بگرن لە دادگا سنوورێک بۆ ئەو ستەمە دابنێن و ئێوە هەر سەربەرزیتان لۆ دەمێنێتەوە ئەوانیش شەرمەزاری زۆر سوپاس کاک زۆر سپاس زۆر سپاس کاک قادر زۆر سپاس دەست.